سڵاو مەجالێکم بە قسەت لەگەڵ نەوەکو ڕئیسی حیزبێک بەڵکو وەکو ڕەفیقێک هەڵبژاردن بەڕێوەیە هەڵبژاردنێکی زۆر گرنگ بۆ کوردستان و بۆ ژیانی هەر هەموودا. ئەزانم هەندێکتان زۆر بێزارن لە پرۆسەی سیاسی بەعام لە ڕوویەکی شەوە ناحەقتان نییە، وەڵام من نەمەوێت چەند پەیامێکم هەیە بێتان بگەێن. ئەم انتخاباتە وەکو انتخاباتەکانی تر نییە. لەم انتخاباتە دەنگی ئێوە ئەخوات، دەنگی ئێوە ون نابێت. لەم انتخاباتە دوو حزب هەیە کە بتوانێ بەڕاستی تەئسیری هەبێت لەسەر ژیانتان. حزبێک تاقی کراوە، چەند ساڵە سەرۆک وەزیران لای حزبێکە، چەند ساڵە وەزارەتە ئەساسیەکان لە لای حزبێکە. یەک پرسیار لە خۆتان بکەن، سەیری ماڵ و ناڵتان بکەن. ڕازین بە حکومڕانی ئەو حزبە؟ توانیوێتی وەکو پێویست دیفاع کات لە حەق و حقوقتان لە بەغداد؟ توانیوێتی وەکو پێویست خاکی پیرۆزی کوردستان بپارێزێ؟ یان بەڵکو ئەو خاکە کە ئەو هەموو خوێنەمان ڕشت تا ڕزگاری کەین لە دیکتاتۆر، ئەو خاکە ئێستا ئەفرۆشن بۆ گیرفانیە، بۆ دوژمنی کورد و کوردستان. ئێوە ئەبێ حزب ئامان بکەن، نەوەکو ئیمڕۆ درۆنی 50 وڵات لەسەرمانە ئەفرێت. ئەو هەموو هاوڵاتیە و ئەو هەموو گەنجانە ڕۆژ بە ڕۆژ لەم وڵاتە ئەکوژرێت و کەس قسە ناکات. هەموو تەرکیزی ئەو حزبەی کە ئێستا حکومڕانە لەم کوردستانە لەسەر گیرفانی خۆیەتی. با سەڕێح بێ، خەڵک مەعاشی نییە. بەغداد دەیەوێ مەعاش بنێرێ، ناهێڵن بینێرێ. بۆ؟ چکو پارەکە بێ بچێتە ناو بانکی ئەوان، لە بانکی ئەوانەوە تەوزیع بکرێت. ئەمە گاڵتە پێکردنە بە ژیانی خەڵک. ئەزانن کوردستان لە ناو چاوی وڵاتە نێودەوڵەتیەکان چەند عەزیز بوو؟ باسییان نەکرد. مەحکەمەی ئێمە جیاواز بوو، حکوومەتی ئێمە جیاواز بوو. خەڵک بۆی هەبوو قسە بکە، ڕێی جیاوازی هەبێ. ئێستا کێ ئەبێری ڕێی جیاوازی هەبێ؟ هەبڵە ئێستا ئاکتیڤیستمان هەیە، نووسەرمان هەیە، گیرێنچ و مەقالەیەکە نووسن یان پۆستێک لە سۆشەڵ میدیا ئەنووسن، ئەکرێن بە ئیرهابی و حکومە درێن. ئەگەر دەتانەوێت گۆڕانکاری ڕاستەقینە بکەن، بیستی دا مەجالیتان دەنگ بدەن بەو حزبەی کە ئەتوانێ کوردستان ڕێک خاتەوە، کە ژیانی ئێوە باش کاتەوە. پێتان ناڵێم یەکێتی غەڵەتی نەکردووە، بەڵێ وەڵڵا یەکێتی زۆر موشکیلەی هەبوو. وەکو هەموو ماڵێک خوا نەکردا کە باوکی نامێنێ ئەو ماڵە تووشی کێشە هەبێ، بەڵام خۆشبەختانە ئەمڕۆ یەکێتی بەهێزە، ئەمڕۆ یەکێتی یەکدەنگە. ئەوەڵین شت کە ئێمە بیکەین ئەوەیە کە کوردستان بە یەک چاو هەبینی. خەڵکی هەرچی شارێک بیت جیاوازی نابینین. ئێمە لە زاخۆوە تا خانەقین هەمووتان کوردن و هەمومان بەیەکەوە ئەبین. خزمەت بۆ هەموو کوردستان ئەکەین، جیاوازی ناهێڵین لە بین شارەکان. دەنگ بدەن بەوەی کە پێتەڵێ شتێکە کات و ئەیکات. مەجالێک بن بمن وەکو یەکێتی نیشتیمانی کوردستان. ئەم یەکێتیە تازە هەیە 3 ساڵە بووە. بەم 3 ساڵە کەممان نەکرد. ئەم قانونی هەڵبژاردنە دروست نییە. پێمان وتن وەکو کراسێک دروا بوو بۆ یەکێک، وتمان ئەیگۆڕین، کردمە. پێم وتن کەرکووک سەوزەکەینەوە، کردمە. بەرامبەر هەموو نەیارەکانمان، بەرامبەر چەند وڵاتی نێودەوڵەتی پێم وتن مەحافزە گەڕێنینەوە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان، بۆ کورد، بۆ ئێوە، کردمە. پەیامێکیشم هەیە بۆ یەکێتیەکان، بۆ ماڵە شەهیدەکانمان، بۆ کەمەندانەکانمان، بۆ زیندانە سیاسیەکانمان، بۆ پێشمەرگە ئازاکانمان. ئەمە یەکێتیەکەیە کە ئێوە داواتان کردووە.
یەکێتیەکی یەکڕیز، یەکێتیەکی بەقووەت، یەکێتیەک کە بەرامبەر نەیارەکان و دوژمنەکانی کوردستانە وەستێ بە تاقی تەنیا، یەکێتیەک کە ئەمڕۆ دەنگی ئەو ئەخوات لە بەغداد، یەکێتیەک کە عیلاقاتی لەگەڵ وڵاتە نێودەوڵەتیەکان وەکو زمانی مام جەلانی لێ هاتووەتەوە، یەکێتیەک کە پشت و پەناتان لەبێت، ئەبێ دەنگ بدەن بە یەکێتی نیشتیمانی کوردستان کە یەکێتی نیشتیمانی کوردستان وعدێکیدا جێبەجێیەکە، یەکێتی هی ئێوەیە، یەکێتی لەگەڵ ئێوە ئەبێت. هەر یەکێتی نیشتیمانی کوردستان ئەتوانێت ئەم حکومڕانیە سەقەتە ڕێک هاتەوە. هەر یەکێتی نیشتیمانی کوردستان و بەس